هاتونەتە پەڕەمانی کوردستان بۆ گەیانی داواکاریەکانیان تا ڕێگری بکرێت لە تاعریب و داگیرکردنی گوندەکانیان. هەر نوێنەرێک تاپۆی ڕەشی گوند و زەویەکانی لەگەڵ خۆی هێناوە و ئەم جوتیارانە ناسنامەی ساڵی 1890 و 1894یان هەیە کە دەیسەلمێنێت خاوەنی ڕاستەقینەی ئەم گوندانن. بە بڕیاری زەمنیەکان دروێنەکردنی گەرموجۆ لە مەخمور ڕاگیرە. عەرەبەکان داوای پشک دەکەن و کوردیش ڕەتی دەکاتەوە پشتیان بداتێ. ئەوە نفوسی باپیرمە 1890 پەلکانەیە. ئەوە نفوسی دایکمە، نفوسی دایکمە 1923 پەلکانەیە. ئەوە ئەخ نەگوستبێنی نیە، ئەلام هەم شش پێویستە. ئەوە تەزیلی 57 ئەوە دەفتە خدمەی باوکمە پەلکانەیە. هەموو پەلکانەیە. باشە، بۆچی ئێستا خەنە بۆ بەڵگانە؟ کابرای چۆن بێ بم خەلکی پەلکانەیمە؟ ئیسپات بکاتن. ئەگە خەلکی پەلکانە بابی ئیسپات وەک بم ئیسپات بکاتن. چی پشتگیریانەکە؟ حکومەت پشتگیری دەکاتن. محافظی کەرکووک چەند خاڵک ماندانە پێشبینی دەکەین؟ یعنی لەو حالەتی مەسەلەن تاخیر بوو ئەوە دروێنەکە ناکرێ بەرو بوومەکە لە ناودەچی، یاوەتە بڕیارێک دێ دەرێن با عەرەبەکان بدورنەوە. لەو حالەتی ئەمەش ئیجرائاتی خۆمان دەکەین، نەزانین چۆن تەسەرف دەکەین. لە حالەتیش ئەمە بدورینەوە، ئەگەر بڕیارەکات احتیمال هەیە ئەوان دەگەمان لێ بدەن بشتێن دانوێڵەکەی. نوێنەری خانەقینیەکانیش هاتونەتە پەرلەمان و ئەوان یاداشتێکیان هێناوە داتای ڕووداوەکانی دوای 16 ئۆکتۆبەری تێدایە کە خاوەنی 78 شەیدن. جگە لە چۆڵکردنی ژمارە گوندی کورد و گەنموجۆکەشیان سوتێنراوە. لە واقعە هیچ گۆڕانکاریەک ناکەن لە وەزعی خانەقین، و خانەقین ڕەوشەکەش وا بڕوە زۆر زۆر بە خراپتر ئەڕوە و گەڕانەوەی زۆر زەحمەتە بێ بەداخەوە. دوای 16 ئۆکتۆبرە بەرەوە تاکو ئێستاکە زیاتر لە 78 کەس لە خانەقین شەید کراوە، زیاتر لە 150 کەس بێسەر و شوێنن، زیاتر لە 2000 ماڵی کورد لە خانەقی دەرچووە، زیاتر لە 38 ماڵی گوندی خانەقین کە کوردنشینی ڕەسەنی شارەکەن شارەکەیان گوندەکانیان چۆڵ کردەوە و دەغڵ و دان و بەرو بوومیان سوتێنراوە. لیژنەی ناوچە کورسانیەکان بەڵگە و داتاکانی لێوەرگرتوون و بەڵێنی بە دووەداچوونی کێشەکانیان دەدا. ئەو لیژنەیە سەرجەم بەڵگە و داتاکان دەداتە کنسوڵ و نوێنەری وڵاتان و حکومەتی عراق و هۆشداریش دەدات لە تێکچوونی یەکجاری دۆخی کەرکووک و خانەقین. ئەمە ئیتر کاتی سەردەمی ڕژەمی بەئس نییە کە بە بێدەنگی بوەستین. ئێمە هەڵوێستمان دەبێت بە تایبەتی ئەم قسەیان بۆ قونسوڵخانەکانە کە هەندێکیان بارەگە ئۆفیسەکانیان تەنها 30 کیلۆمەتر لەو ناوچانەوە دوورە، کەچی ڕۆژانە خەڵکی کورد لەو ناوچانە شەهید دەکرێن. بە زۆرە ملێ باجیان لێوەرە گیرێ، سەرانیان لێوەرە گیرێ، ئاوارە ئەکرێن و تعریب ئەکرێن. ئەمەش تەنها و تەنها ئاماجەکەشیان بۆ کەمکردنەوەی ڕێژەی کوردە لەو ناوچانە. بۆیە ئێمە وەکو لیژنەی ناوچە کوردستانیەکانی دەرەوەی هەرێم هەوڵ دەدەین بە ڕێگەی راپۆرتێکی ورد و دروشتەوە دەنگی ئەم هاوڵاتیانە بگەینین و ئەوەی لە دەستمان دێ بۆیان ئەنجام بدەین. تا دێت تەعریب و داگیرکاریەکان لەلایەن عەرەبە هەوردەکان لە کەرکووک و خانەقین فراوانتر دەبێت. پارێزگاری سەپێنراوی کەرکووکیش پاڵپشتیان دەکات. لە دواین بڕیاریشدا هێز عراقیەکان دروێنەکردنی گەنموجۆیان لە مەخمور ڕاگرت. وەشمەساڵق کوردستان 24 هەولێر.